بەداخەوە من هاتووم بۆ داوای حەقی مناڵەکە کە مردووە لە ژیانا نەماوە. 20 ساڵ بەخێوم کرە مناڵە، پێویستم بە حەب و دایبی بوو، ئەو دەستی خستە پاشەکەوتەکەی، موچەکەی پاشەکەوت کرد. ئاخم پاشەکەوتم بۆچی بوو؟ پێویستم بە حەب و دایبی بوو. ئەگەر لایەنی کۆمەڵی ئیسلامی نەبووە حەب و دایبەکەی بۆ پەیاکردما من چیم کردایە؟ ئێستاش باجی ئەم دەسەڵاتەیە من ئەیەم. 28 ساڵە من کرێچیم، 28 ساڵە دەست بە گیرفانمان ئاکەین کرێخانوو ئەیەین. ئێستاش 2,650,000 کرێخانووم لەلایە. تاکەی گەنجەکانی من چواری وەکو گەنجەکانی من ئەچنە سەر جادە خۆپیشاندانەکەن، گیرفانیان بەتاڵە، ئەچنە ئەیەن لە دەریای ئیجا خنکێن. تاکەی من کرا دانێکم سڵی لەت کراوە، عملیاتە، عملیاتی دڵە. ها گوناح نییە و بنێرم بۆ شاگردی؟ گوناح نییە؟ ها ئەی پێویستیان بە ژیانە، پێویستیان بە هاوسەرە، پێویستیان بە شوێنی نیشتەجێبوونە. من خۆم نیمە، مەتری عەرزم نییە، ها نە لە لادێ و نە لە شار. تاکەی ها تاکەی من ڕەنج بەم؟ من بەداخەوە من و ڕێواز فایەق لە عەربەت لە یەک پۆلا بووین. بەداخەوە کە ژیانی من وای لێهات، سوپاس یەکەم لە خوا بەزیابی ئەو بوو بە ئەندام پەرلەمان، بەڵام ئیسە من ناناسێتەوە کە من 20 ساڵشە لە دەماخێ لە بەردەستما بوو. ها خۆم نانمە کرد بە دەمیەوە، خۆمم شۆری، خۆم جل و بەرگمە گۆڕی، خۆمم کردە باوەش، ئەم بر بۆ سەیران، ئەم بر بۆ گەڕان. بێ سەیارە بووین، باوکی لە تاوا سەیارەیەکی بە قەرزێنا، ئێستاش قەرزەینەوە، ئێستاش کەس بە حاڵمان نازانێ. کوا حکومەت؟ حکومەت تۆ لەکوێی؟ ها تۆ ئەگەر نەهاتیتایەتە خوارەوە من لەو کاتە بوومەوە بە مدیری تجارە، تا سێ متەوەسەم خوێن لە تجارە ناوم هاتەوە، گرانی هاتە پێشەوە، من باجی تۆیە ئەیەم. بۆ نای بە فریامۆ، بۆ نای بە فریامۆ؟ ها حکومەت، ها حکومەت بۆ نای بە فریای منۆ؟ من لە تیا چوونم، من لە ناو چوونم. ها خۆم بەهێزم، خۆم بەهێزم. ئێستا من کرێچیم، کوڕەکانم پێویستیان بە هاوسەرگیریە. بابە گیان بڕە سەری کوڕە 16 ساڵەکەم کە و بەراوردی کە لەگەڵ یەکێترا دوو چڵێسقانە. ئی چییە ئەیە؟ ئی کێشەی خێزانییە. من ئەگەر باری دەروونیم لە شوێنێکی ئاراما بوومە، ئەم مناڵەم تووش شەلەل دەماخ نەبوو. 11 ساڵ لە حەوشەیەکی داڕووخاوە بوو ژیام، 11 ساڵ تا ئێرەم هاتووە. من خواخوای بەرنامەیەکی ئاوام بوو کە بێم قسە بکەم، حکومەت تێبگا لە وەزعی من. چواری وەکو منە خۆیە سووتێنێ، چواری وەکو منە لە یەک جیا ئەبێتەوە، چواری وەکو منە کە ئیتر ئەڕوا سەری خۆی هەڵەگرێ، کەس نازانێ بۆ کوێ ئەڕوا. بەس من خۆم بەهێزم، نەمێشتۆ کەس و کار بزانێ، نەمێشتۆ دراوسێ بزانێ. هەر سدری خێزانەکەمم کردووە، سدرم کردووە، وتومە قەینا. من 60 ساڵی ڕێکە و پیاوم معاشی نایەتۆ ئەم ماڵە، قەرزەیاتۆ قەرز. ئاخرم هەموو بینا لەکوێ کرا؟ ها ئەچی بۆ لە هەر خێرخوازێ ئەڵێ وەڵا فڵان و فیزا. من ڕازی نیم کوڕەکانم بدرێن بە کامێرە، من ڕازی نیم. بەس ئێستاش 20 ساڵ شەلە دەماخێکم بەخێو کرد، حکومەت نەیتوانی بڵێ ئەم دایک و باوکە 20 ساڵ ئەم شەلە دەماخەی بەخێو کرا بۆ خێرا موچەکەی ببڕیم. بەداخەوە منە نانی ماڵانم کرد، گورچیلەکانی وەستا. فریا من ئەبێ یەکێ هاوکاری ئەو دایکانە بێ مناڵی شەلە دەماخیانەیە، نەک نانی ماڵانیش بکا لە پاڵیا. بەداخەوە، بەداخەوە 20 ساڵ دایکم بمرێ یاخوا، ئێستاش شەو نییە من نەگریێم بۆی. ها کێ لە خەمی منایە؟ کێ لە خەمی میللەتایە؟ میللەت تۆ لەکوێی؟ بۆ هەڵناسن، بۆ قسە ناکەن، بۆ غیرەت نازان جوڵێنێ، بۆ شوێنەکانی خۆیان ڕازاوەیە. بڕە ماڵەکەم بای پێنج وەرەقە شوێن تیا نییە، 10 جارە موبەری دەم سووداوە چاکم کرۆتەوە. ئیتر بەسە، بەسە، ئیتر بەسە. سوپاستانەکەم یا.